لە هاوینی ساڵی 2023 کاتێک کە خۆم خوێندکاری بەشی کۆمپیوتەر بووم، ویستم پەرە بە بوارەکەی خۆم بەم، سەنتەری چالاکی گەنجانی شۆڕشم هەڵبژارد، بە هۆکاری ئەوەی هەم کۆرسەکانیان بێ بەرامبەر بوون، هەم ئەو کۆرسە بوو کە من بە دوایدا دەگەڕام. هەستێکی تەواو جیاوازە و شانازییە بە خۆمەوە کە من خۆم ڕۆژگارێک لێرە خوێندکار بووم و ئێستایش مامۆستام. لە سەردەمی ئەمڕۆدا زیرەکی دەستکرد بە تەواوەتی بەشێکی ژیانمانی کۆنتڕۆڵ کردووە، بۆیە منیش هەمیشە پێشنیارم بۆ خوێندکارەکانم کردووە کە لە بابەتی coding ا دەتوانن زیرەکی دەستکرد بەکار بهێنن بۆ کاراسانیکردنی کۆد نووسینەکان، بەڵام هەمیشە ئەوەم پێیان وتووە کە خودی مرۆڤ خۆیەتی زیرەکی دەستکردی دروست کردووە، بۆیە دەکرێ بیرکردنەوەکانی خۆمان زۆر لە زیرەکی دەستکرد باشتر بێ. تەنها دەست پێ بکە ئەگەر هەنگاوەکانتیش بچووک بێ. ڕاستە هەنگاوێکی سەرەتا هەنگاوێکی قورسە، بەڵام گرنگترین هەنگاویشە بۆ ئەوەی کە تۆ بچیتە نێو جیهانی بەرەوپێشبوون لە تەکنەلۆژیادا.